هۆکاری گردبوونەوەی ئەو خوێندکارانە چییە؟ بەڵێ، دیارە ماوەی چەند ڕۆژێکە بەشێک لە خوێندکارانی زانکۆ سلێمانی لە بەرامبەر بڕیارێکی سەرۆکاتی زانکۆکە کە قەدەغەی کردو هیچ خوێندکارێک بۆی نییە ئۆتۆمبیلەکەی بەرێتە ناو کەمپی زانکۆوە، لە بەرامبەرم بڕیارێشتا ماوەی چەند ڕۆژێکە بەشێک لە خوێندکارانی زانکۆ گردبوونەوە ناڕەزایەتی ئەنجامەدەن و ئەمڕۆش لە کاژمێر 8ی سەر لە بەیانیەوە چەند دەروازەیەکی سەرەکی زانکۆیان ڕاگرتووە، نەیانهێشتووە ئۆتۆمبیلەکانی مامۆستایان و ئۆتۆمبیلی فەرمانبەران بچێتە نێو کامپی زانکۆ و ڕێگەش نادەن هیچ ئەو ئۆتۆمبیلانی کە لە ناو کامپی زانکۆیان بێنە دەرەوە و ژمارەیەکی زۆر ئۆتۆمبیل لەسەر شەقامی گشتی تاسڵوجە سلێمانی ڕاگیراوە. خوێندکاران نیگەرانن لەوەی کە ئەمڕۆش پۆلیسی هاتوچۆ هاتۆتە ئێرە و پسوڵەی سەرپێچی بۆ ئۆتۆمبیلانە کردووە کە لەسەر شەقامەکە ڕاگیراون و ژمارەیەکی زۆر لە مامۆستایانیش لە دەرەوەی کەمپی زانکۆ بینرێت کە ڕێگەیان پێ نەدراوە ئەمڕۆ بچنە نێو کامپی زانکۆ وانەکانیان بخوێنن. من بۆ وەرگرتنی زانیاری زیاتر چەند خوێندکارێکم لەگەڵای ئێسا. ماوەی چەندێکە ئێوە لێرە لە ناڕەزایەتی بەردەوامن و بەرامبەر چی ئێوە ئەم گردبوونەوە ناڕەزایەتی ئەنجامەدەن؟ بەڵێ، من وەکو خوێندکارانی زانکۆ ماوەی 3 ڕۆژە ئێمە بە پچڕپچڕ، بەڵام لە بەیانی و بە شێوەیەکی گشتی خۆپیشاندانەکانمان ئەکەین. ماوەی 3 ڕۆژە ئێمە غەرامەمان بۆ کراوە، سەیارە ناچن، مزاهەرە ئەکەین، نایەڵن سەیارە بچێتە ژوورەوە. پاسیان دابین کردووە، پاسەکان هیچ لە حەقی خوێندکاران نایەن، تا سەعات 9:30 پاس هەیە، پاسەکان هەنێ بەش هەیە تەلەبە کامل ناباتەوە بەردەم بەشەکەی خۆیەوە، دوایەوە لە کاتی تەواوبوونی زانکۆیە پاس ئامادە نییە کەسە تەلەبە بێنێتەوە دەرەوە. لەسەرەوە تەلەبە جێگەی نییە، گەر دوو گەراجیان کردوێتەوە گەراجەکان هەمووی پڕە بن، ناچارش تەلەبە سارانێتە سەر جادەکە، سارانێتە سەر جادەکە. سەرۆکی زانکۆ تەلەفۆن بۆ دایرەی مرورەکە ئەڵێ وەرە غەرامەیان کەن. ئێمە ناڕەزاین بەرامبەر هەموو قرارەکانی سەرۆکی زانکۆ، خۆی نایە گوێمان لێ بگرێ، خۆی ئەچێ لە دەرگای پشتەوە چێتە ژوورەوە، تەلەبە ڕێی لێگرێ ئەڵێ بچۆ بەسەر تەلەبەیە بڕۆ ژوورەوە، من تەسویریان ئەکەم، ئەمانە جوان جوانیان ناسمەوە بیان کوژە. ئەوە ماقول نییە بەرامبەر تەلەبەی زانکۆ بێت. چیتان بۆ کراوە؟ سوڵەی سەرپێچەکەی منە چوارشەممە بۆم کراوە، بە مرورەکان ئەڵێم بۆ کردووە، ئەڵێت سەرۆکی زانکۆ تەلەفۆنی بۆ من کردووە بێم غەرامەیان کەم. ئەوانی شاریان نییە، ئەوان کاری خۆیان جێبەجێکەن. لە باخی بەختیارەوە تا لای ئەو ئاڵای زانکۆی ئەمریکا سارەوە ساوەر هەمووی کامل سارەی لێ دەرنەچوو، هەمووی غەرامە کراوە بە ئەمڕۆشەوە بۆ سێس. هەموو هەفتەیەکە غەرامە بۆ سارە ئەکەن، تەلەبە لە کوێی بوو پارەی غەرامە بە؟ تەنانەت دەرماڵەکەشە نایەن بە تەلەبە. ئێمە دەرماڵی مانگی 5مان وەرنەگرتەوە تا ئیسە. ئەم قەرارانە چییە سەرۆکی زانکۆ دەرێکا؟ بۆ نایەک گوێ لە تەلەبەکان بگرێ، بەدیلمان باتێ. ئەڵێ نوێنەری گشتی خوێندکاران چووە بۆ لای، ئەڵێ توێتی یەک هەفتە جادەی هەولێر سلێمانی بگرن، من نایەڵم ئەو تەلەبانە بچنە ژوورەوە. چۆن شتی وا بێ؟ سپاس. بەڵێ، دیارە بەشێکی زۆر لەو خوێندکارانەی کە لێرە بینرێن خوێندکاری کۆلێژی وەرزشن کە کۆلێژەکان ئەکەوێتە بەشی دواوەی کامپی زانکۆ کە وەک خۆیان باسیەکەن چارەکێک بۆ 20 دقە ڕێگا بێت کە لێرەوە تاوەکو گەنە کۆلێژەکان و ئەو پاسانەشی کە لە ناو زانکۆیا دابین کراوە وەک خۆیان باسیەکەن بە پێی پێویست نییە و ناتوانێت خوێندکاران بە پێی پێویست بگەینێتە کۆلێژەکان. من خوێندکارێکی ترە دوێنم، ئێوە وەکو خوێندکاران داواکاریتان چییە لەوەی کە تاوەکو کەی بەردەوامە بن لەم ناڕەزایەتیانە و لە گرتنی دەروازە سەرەکیەکانی زانکۆ؟ وەڵا ئێمە ئەڵێین ئەم ساڵ کێشەیان نییە، ئیتریانەوە کێشەی هەر دروست کەنە. چۆن ئێمە بە سەرۆکی زانکۆ ئەڵێین کاکە هیچ نەبێ لێمان گەڕێن با سارە بینە ژوورەوە، ئێوە هیچ کێشەیەکتان نییە بۆ کێشە بە زۆر بۆمان دروست کەن. ئیسە منیش وەسڵەکەم بۆ کراوە، لێ ڕەسمی هەمووی کرا وەسڵەکەم پێ نییە، من سارە لە قلیاسان ڕاگرم ئەوە بەشەکەی منەوە هەندەسەی ماقول نییە، من ئەبێ 20 دەقە بە پێ بڕۆم بۆ پاس، بەس ئەو سەعاتەی بەیانی هەیە. داواکاریمانەوە جوابێکمان باتەوە، سەرۆکی زانکۆش حساب بۆ تەلەبە ناکە هیچ. سەرۆکاتی زانکۆ لە چەند پارکێک دابین کراوە لە دەرەوەی زانکۆ، خوێندکاران ئەتوانن ئۆتۆمبیلەکانیانی تیا ڕابگرن. ڕەحمەتی لێبێ، ئەوە پارکەکەی لای خلیاسانە، ئەوە خۆتەوە بینی چەنێ دوورە لێرەوە. لێرەوە وەرە تۆ لەگەڵ ما بڕۆ یەک جار بە پێ، بزانە لێرەوە بە چەندێک ئەگەیتە پارکەکە. ئەوە لێ پاسم بۆ دامی کردو بیانی ئێوە پاسەکە بەس یەک سەعات هەیە، ئەی من بەچی بڕۆمەوە؟ ئەوە دوو ڕۆژیکە باران و بەفرە، من بە باران لێرەوە بەچی بگەمەوە ئەوێ بە پێ؟ بۆچی مامۆستا سیارە بەرێتە ژوورەوە من نەیبەم؟ مامۆستا چی لە من زیاترە یان فەرمانبەر؟ سەرۆکاتی زانکۆڵێ لە بەرامبەر پاراستنی هێمن و ئاسایشی ناو زانکۆ ئێمە ئەم بڕیارەمان دەرکرد و خۆن ژمارەیەکی زۆر خوێندکار ئۆتۆمبیلانەیە کە ناکرێت لە هیچ زانکۆیەکی دنیا ئەمە نییە کە سەرجەم خوێندکاران ئۆتۆمبیلەکانیان بێنە ناو زانکۆ. ئێوە بۆ داوای ئەم مافە بۆ خۆتانەکەن کە هەمووتان سیارەکانتان بەرنە ناو زانکۆ؟ باشە ئەوە من 3 ساڵە لێرەم، ساڵ مەرحەلە چوارم، هەتا ئەم ساڵ یەک کێشە نەبووە تا ئیستا سیارەی هاتۆتە ژوور وەکو ناژێڵن کاکە قەینا با پاسەکە بەردەوام هەبێ، من کێشەم نییە سیارە نێنم، بەس ئەوەنە پاسەکە هەبێ کە من لێرە تەواو بووم پاسەکە من باتەوە بەردەم گەراجەکە، بەس ئەو ئەوەش ناکا ئەمەش ناکا، بەس خۆی بڕاتە ژوورەوە تەواو، حساب بۆ ئێمە هیچ ناکا. بەڵێ، دیارە سەرۆکاتی زانکۆ بە بیانوی پاراستنی ئەمنیەت و ئاسایشی ناو کەمپی زانکۆوە وەک خۆیان باسی لێوە دەکەن کە پێشتر بۆ NRT قسەیان کردووە کە کاری نەشیاو لە ناو زانکۆیا کراوە ڕووداوی هاتوچۆی زۆر گەورە لە ناو کەمپی زانکۆیا ڕوویداوە بۆیە لە بەرامبەر ئەوە ئەمان چەند پارکێکیان لە دەرەوەی کەمپی زانکۆ دابین کردووە بۆ خوێندکاران کە دەتوانن لەو پارکانەیە ئۆتۆمبیلەکانیان ڕابگرن. بەڵام خوێندکاران ئاماژە بۆ دەکەن ئەو پارکانە جێگەی سەرجەم ئۆتۆمبیلەکانی تێدا نابێتەوە کە ئێستا ژمارەیەکی زۆر ئۆتۆمبیل لە دەرەوەی زانکۆ دەبینرێت کە بەشێکی زۆریان ئۆتۆمبیلی خوێندکارانن کە لەسەر شەقامی سەرەکی سلێمانی تاسڵوجە ڕاگیراون و بەشێک لەو ئۆتۆمبیلانە ئەمڕۆ پۆلیسی هاتوچۆ پسوڵەی سەرپێچی بۆ کردوون کە ئەمە زیاتر نیگەرانی لای خوێندکاران دروست کردووە. هەروەها پۆلیسی هاتوچۆش ئاماژە بۆ دەکات کە ئەم ڕێگایە یەکێکە لە دەروازە سەرەکیەکانی شاری سلێمانی کە ئەگەری ڕووداوی نەخوازراو و ڕووداوی هاتوچۆی هەیە، بۆیە ناچارن ئەوان ئیجرائاتی یاسایی مامەڵەی یاسایی خۆیان لەگەڵ لەگەڵ هەر شۆفێرێکی سەرپێچیکارە بگرنە بەر و ئەوان ئاماژە بەوە دەکەن کە پسوڵەی سەرپێچی بۆ سەرجەم ئەو ئۆتۆمبێلانە ئەکرێ کە لە دەرەوەی زانکۆ یاخود لەسەر شەقامە گشتیەکان ڕابگیرێت. بەڵێ بەڵێ سپاس بۆ ئاوات مەحمود پەیامنێری NRT لە شاری سلێمانی ڕاستەوخۆ لەگەڵمان بووی سپاس بۆ.